زۆر خۆشە، ئەمشەو جەوی زۆر خۆشە. بەیادی کاکە هەڤاڵ لە بەریتانیا چای ماچەکەی خۆی مناڵەکانی. ئای دارەکەی سیتەک کانیەکەی ئەزمار، دارەکەی سیتەک هەڤاڵ کانیەکەی ئەزمار، منی کۆشتووە وەڵڵا جوانی مەمەخر، ئەمنی کۆشتووە دای دەی جوانی مەمن. گوڵە بە قوربانم دەی بە میوانم، گوڵە بە قوربانم جوانە بە میوان، گوڵە بە قوربانم لەیلە بە میوانم، ئای بە قوربانم لەیلە لەیلە. ئا. ئای لێ ڕازی نابم بە گوپ و ماچێ، لێ ڕازی نابم لەیلێ بە گوپ و ماچێ، ماچەکەی دوێنێیم لە دەم دەرناچێ، گەعدەی هەڵۆیە وەڵڵا ئەبێ شاز دەرچێ. گوڵ میوانم دەی بە قوربانم، گوڵە بە قوربانم لەیلە بە میوانم، گوڵە بە قوربانم لەیلە بە میوانم، ئەی بە قوربانم گوڵە بە میوانم. دڵم بوو بە بریانی لەسەر دوو چاوی جوانی، دڵم بوو بە بریانی لەسەر دوو چاوی جوانی، لای خەڵک باسی کردم هەموو عالەم پێی زانی، شەوێ لەلا میوان بوو شەوێ تا بەیانی، شەوێ لەلا میوان بوو ئەو کچە تاکو بەیانی، دەسم خستە مەمکیەوە دەمیش لەنێو دەمانی، ئەی خوایە چەندێ خۆشە بیگری مەمکەکانی، ئەی خوایە چەندی خۆشە بیگری مەمکەکانی، جوانی وەگیارم نییە لە عێراق و سلێمانی، لە ئەڵمان و لە ئەڵمان و لە ئەڵمان و ئەڵمانی، لە تورکیا و لە ئەڵمانی، لە خاکی کوردستانی، سلەیمانی لەسەر گێرم تا دێتە ڕەشەکانی، یارم داوای ماچ دەکا شەوێ تا بەیانی، جێگر بێ بە قوربانی لەگەڵ ڕەفیقەکانی، هەر بە تەنیا خۆم ناڵێم لەگەڵ هەڵۆ گیانی، لێیدە بۆ خاڵە هەڤاڵ چووک لە بەریتانیانی، لێرە تا بەریتانیا ماچ دەکەم چاوەکانی، یاخوا تەمەن درێژ بێ لەگەڵ ڕەفیقەکانی، ئەمەش نەسری تەوانێ، ئەمەش نەسری تەوانێ، ئەمەش نەسری توانێ، لێم نەچێ بە ئاسانی، قەدی لێکی لێ نەکەی خاڵە گۆران نەیزانی، دەڵێ خاڵە جێگریش نایزانێ بەندەکانی، میوانی کاکەڵۆمە هاتووە بۆ سلەیمانی، جاری پێشوو پێم وتی هەڵۆ ژیان بە ئاسانی، هەر کاتێ بێتاقەت بووی ڕێک وەرە بۆ سلەیمانی، جێگر لە خزمەتایە بە خۆی و عەسفەکانی، گۆرانی بۆ تۆ دەڵێ بە بەنجۆ بە گۆرانی، بە بەند و بە گۆرانی، لە شاری سلەیمانی، کوڕی حاجی عاسمە ماچەکەم چاوەکانی، مامە ئالان لێرەیە ئەویشم بە مەرزانی، بۆی بۆ بروسکە بۆی بۆ برۆسکە ناتوە بۆ سلەیمانی، مەجیدی حاجی جومعە چونکم لە حاجیەکانی، شکاری حاجی ڕەحیم ناوی ئەوی شمانی، یادی ئەو شەریکەیە بیر ناچێ بە ئاسانی، شەریکەی شاری ئاشتی مەشهوری کوردستانی، مەشهوری ناو ئەڵمانی، چونکم هیچی من تۆیە، چونکم هیچی من تۆیە، چونکم هیچی من تۆیە، دز نابێ بە ئاسانی، گەر بوومە لەرزە لێمە ناچێ بە ئاسانی. تێک ناچێ بە ئاسانی خۆی و مشتەریەکانی خۆی و مشتەریەکانی تێک ناچێ بە ئاسانی هەر سڵاو لەو وەسایە لە دەست و لە سوکانی لە دەست و لە گۆچانی ئەحە جوانم بۆ لێدا نەوەستی تا بەیانی میوانی خاڵە هەڵڵۆ لەگەڵ ڕەفیقەکانی ئەو ئاوازەی پێخۆشە نەوەستی تا بەیانی لێیدە لێیدە بە جوانی قوربانت. ئای هەڵۆ پەیجێکمانەیە هینی مام دارەوانە هەڵۆ پەیجێکمانەیە هینی مام دارەوانە هەرچییە کە ڕوودەدا لەو گادەی کوردستانە لەوێ هەمووی دادەنێ خۆش بن لەوەت مینانە وەسفێکی با بۆ بکەم هەڵۆ ئالێرەکانە وەسفێکی ئەو پەیجەمان هینی ئەو دارەوانە پڕە پڕە لە جوچک لەو جوچکە چاو جوانانە پڕ پڕە لەو جوچکە لەو جوچکە چاو جوانانە جوچکی مالی 99 جوچکی مالی 99 لەگەڵ دوو هەزارەکانە جوچکی چاو ڕەشی تیایە لەگەڵ مەمزلەکانە جوچکی چاو ڕەشی تیایە لەگەڵ مەمزلەکانە لەگەڵ مەمزلەکانە حەشا هەنێ فنجانە سوکە میسلی فنجانە یەک یەک لایکی بۆ دەکەن بۆ ئەو ئەم دارەوانە دوایی درێک دەنێرن دوایی درێک دەنێرن دوایی دایرێک دەنێرن بەس لە ماڵی خۆیانە سەعات دوانزە بەولاوە دەینێرن دەینێرن ناردیان لەو دیرێکتانە دەڵێن لە کوێیە جێگر دەڵێن لە کوێیە جێگر بۆیە دەڵێن ئەو جوچکانە ئەمیش دەڵێ وا منم جێگرە نەک دارەوانە ئەمیش دەڵێ وا منم جێگرە لەو دارەوانە فعلەکانی دارەوان هەمووی عەینن شەیتانە ئیشی ئەم دارەوانە هەمووی وەکو شەیتانە ئەم گەعدەیەش ڕێکدانێ لەو گەعدە لەو پەیجە لەو پەیجە ئا لەو پەیجەی هەمانە با پرسیاری هەڵۆکەن ئەو جوچکە چاو جوانانە بڵێن کێ بوو گەعدەی کرد ئەم شەو لا لەو دوکانە بڵێ کێ بوو گەعدەی کرد ئەم شەو لەو کابینانە ئەمنیش دڵم مەڵۆیە هاتۆ ئالێرەکانە ئەوە جاری دووەمە میوانە و لە میوانە وەعدم بە هەڵۆ داوە ئالان ئابۆ قورعانە شازی گادەی بۆ دەکەم لە خاکی کوردستانە گادەی ئاوا نەکرابێ گادەی ئاوا نەکرابێ بەو دین و بەو ویژدانە دە لە شاری سلێمانی دە لە پایتەخت کوردستانە دە لە شاری سلێمانی دە لە پایتەخت کوردستانە یاخود لە شاری هەولێر یاخود لەو کوردستانە یاخود لە شاری کۆیە یاخود لە شاری کۆیە لەگەڵ هەموو ئەوانە هەمووی دەکەم قوربان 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 قوربانی ڤانە خانە لێیدە جوانم بۆ لێیدە ئەحا لێرەکانە کوڕی حاجی جومعەیە بەڕێزە خانەدانە بەجی حاجی لێ نەمرێ پێشکەش بەی بۆگانە شیکاری حاجی رەحیم خۆشمەوێنە و حەجیانە خاڵە حاجی لێرەیە خۆشمەوێ ئەوالانە کوڕی خاڵە حاجی خۆشمەوێ ئەوالانە هاتووە بۆ سلەیمانی لە قلیاسان میوانە ئەمشەو لەو کابینانە. عافیەت. اللە ئەها. ئەمەشە تازەیە بۆ خۆشەویستان. بان مەکە. مەکە بان مەکە پێم ئەڵێ خاڵە بان مەکە بان مەکە پێم ئەڵێ خاڵە مەمکەکەی ئەڵڵا مەمکەکەی مەمکەکەی وەک پرتەقاڵە قایم نگری ئەڵۆ ژیان هێشتا مناڵە قایمە دەسی لێ نەگەی هێشتا مناڵە ئەرێ ئامینێ گوارەکانت بەلەرزێنە ئامینێ گوارەکانت بەلەرزێنە سووک بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێنە سووک بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێنە. حاڵی ئەتوحەیە. جوشتەکە چەکە من حەزم لێتە یارەکەم یارەکەم من حەزم لێتە شیرینە شیرینە وەکو چک لێتە بانگ مەکە بانگ مەکە پێم ئەڵێ شێتە عەرەبە ماڵیشیان لە وڵاتی کوێتە عەرەبە ماڵیشیان لە وڵاتی کوێتە ئەرە ئامینێ مینێ مینێ ئامینە گیان گوارەکە نت بەلەرزێنە ئامینە گیان گوارەکە نت بەلەرزێنە سووک بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێنە سووک بڕۆ ماڵەکەم لێ مەڕوخێنە. ئای مەجلیسێکیان گرتووە قورعەی وا لە تارانێ چوار کەسیان ڕاسپاردووە لە عێراق و ئێرانێ ئامینێت لە سەنگە سەد سەیزادە لە بازیانێ دەڵێ ماچێکم بەرێ بەسە و مگرەیدانێ جەلسە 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 جەلسەی شاری تارانێ تەڕنابێ بە بارانێ باریکەی نشمیلانێ باکەڵ شەکەڵ تەڕنەبێ پێ لەسەر چاوم دانێ پێ لەسەر چاوم دانێ. ئەرەوەی باڵا بەرزەی گرد و مردەسم لە بۆ مەمکی برێ دەی شەیتان خەجاڵە بی من کاری وام بۆ چی گرێ سنگی سیاوە لا سوور دەیدایە خاڵی وەروەر یاری خاڵە هەڤاڵ ئەو گۆرانیەم بۆ جوون کرێ کاک هەڤاڵ بەریتانی بۆ بەندێ باسی تۆم کرێ خۆشمەوێ هەڵۆ ژیان ئەم شەو گەعدەم لە بۆی کرد بۆ جاری دووەمە گەعدەم لە بۆ وەڵۆ کرد ئەرەوەی جەلسە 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 جەلسەی کاری میارانێ.